دەست پێ بکەین. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. ئەمشەو شەوی 27ی ڕەبیع الثانیە ساڵی 1444 کۆچی، لە مزگەوتی شافعی لە کەرکووک، لە خزمەتی شەرحکردنی کتێبی خلاصة تعظیم العلم گەشتینە دەرسی سێیەم، لە ئەسڵی چوارەمین لە کتێبەکە، المعقد الرابع. أخبرنا الشيخ صالح بن عبد الله بن حمد العصيمي قراءة عليه وأنا أسمع، ووصل بنا المقام في كتابه قال: المعقد الرابع صرف الهمة فيه إلى علم القرآن والسنة. لە دوو دەرسی ئەوەڵدا باسی سێ ئەسڵمان کرد لە ئوسولی تەعظیمی عیلم، ئەو بنچینانەی کە عیلم لای ئینسانی موسوڵمان و لای قوتابی عیلم مەزن ئەکەن، ئەبنە هۆکارێک بۆ ئەوەی کە عیلمی دەست کەوێ و بەردەوام بێ و نەفس و شەیتان نەیخەڵەتێنێ و ئیستیقامەی هەبێ لەسەر عیلم و لە ماوەیەکی دیاریکراوە عیلمی شەریف، عیلمی قورئان و سوننەت کۆکاتەوە. ئەسڵی یەکەم بریتی بوو لە تطهیر وعاء العلم، یانی پاککردنەوەی شوێنی دڵ، کە شوێنی عیلم کە دڵە. ئەسڵی دووەم ئیخلاص بوو، یانی ئەو کردەوەی کە ئەتەوێ دەستت کەوێ عیلمە ئەبێ نیازت پاک بێ بۆی موەفەق بی خوای تەعالا بەرەکەت بخاتە عیلمەکەتەوە. ئەسڵی سێیەم علو الهمە یا جمع الهمە، یانی هەموو قووەتی هێزی ڕۆحی خۆت دڵی خۆت کۆکەیتەوە بۆ ئەو ئامانجەی کە لەبەردەستە، ئەوە دەرسی پێشوو باسمان کرد. کەوابوو خۆت حساب بکە دڵت پاک کردووەتەوە، دڵسۆزی ئەنجا بەهێزی بۆ عیلم. ئاوا ئەبێ ئاوها مامەڵە لەگەڵ ئەم باسانە بکەی، ئەبێ دڵت پاک کردبێتەوە و ئیخلاصت هەبێ لە خوێندنی عیلم و هێزی دڵ و ڕۆحت جوڵانوێ. ئەما تۆ دەست بە عیلمەوە بدەی دەیەها مەشاغلت هەبێ، دەیەها ئیشت هەبێ، چەندین شتی مەشغوڵکەرت هەبێ، یان هەر تێنەگەیشتبیت چۆن چۆنین چۆن چۆنین دڵ کۆکرێتەوە، ڕوح کۆکرێتەوە، هیممەت بەرزەکرێتەوە، یانی هەروەکو خۆت بی حەتمەن هەر شتێک دەستی بە شلی تێوە ببا هەر بە شلی بەدەستەوە دێ. بەڵام ئەگەر هێزی دڵت کۆکردبێتەوە، هێزی ڕۆحت کۆکردبێتەوە، جەمعی هیممەت کردبێت، ئەو کاتە هێت بە هێزەوە چی بۆ شتێک و هەر کردەوەیەک. ئەمە شتێکی وەکو ئەڵێن میکانیکیە لە دونیایە، هەر شتێک شل بۆی بڕۆ شل دێ و توند بۆی بڕۆ توند دێ. یانی ئەمە قاعیدەیەکە پێویستە ئەو کەسەی کە تەڵەبی عیلمەکە بە توندی، بە قوەت، بە هێزەوە ڕۆحی بجوڵێنێ بۆ بەدەستهێنانی ئەو عیلمە. ئێستا ئێمە دوای ئەوەی کە گریمان هەموو شتەکانمان تەواوە، بەڵام ئەو هیممەتە، ئەو هێزە ڕوحییە، قەلبییە، ئەو توڕ خواردنەوە و گورج و گۆڵی و ئەو شتانەی کە ئەمانەوێ سەرفی کەین لە کوێ سەرفی کەین؟ بەداخەوە هەندێک کەس دەچێت لە عیلمەکانی قورئان و حەدیس سەرفی ناکا، لە بیدایەی تەلەبی عیلما دەچێ خەریکی شتی تر لە قورئان و سوننەت دەبێ، دەچێ خەریکی شیعر دەبێ، دەچێ خەریکی کۆمەڵە شتی ئەدەبی دەبێ، کۆمەڵێ علومی لاوەکی دەبێ، یان زۆر ڕۆچێ لە نەحو، زۆر ڕۆچێ لە سەرف، زۆر ڕۆچێ لە هەندێک علومی تر. یەعنی بە هەر حاڵ خەریکی علومی قورئان و سوننەت نابێ. بۆیە قاعیدەی چوارەم، المعقد الرابع صرف الهمة فیه. يعني في العلم إلى علم القرآن والسنة. يعني ئێمە ئەم دینەی ئێمە چییە؟ ئەم دینەی ئێمە وەحی نییە لەلایەن خوا دانەبەزیوە. قورئان و سوننەت هەردووکیان وەحین. مەعقوڵە تۆ ساڵێک دوو ساڵ 10 ساڵ بخوێنی، چەندین ساڵ بخوێنی، جا لە جامیعە بێ، لە حوجرە بێ، لە مەدرەسە بێ، لای مامۆستا بێ، خۆت بخوێنیتەوە، متابەعەی ئەو وەسائیلانە کە زۆریان مەشغوڵکەرن، بەڵام هەر هێشتا قورئانت نەخوێندبێ، هەر هێشتا حەدیثت نەخوێندبێ. وەکو ڕەخنەیەک ئەیڵێم، وەکو تەسحیحێک، یانی وەکو حوجرەی کۆن، هەندێک لە حوجرەکان، یا زۆرینەی حوجرەکان، خەڵکی تیا فێری نەحو بوو، فێری سەرف بوو، فێری عیلمی عەرووض بوو، فێری شیعر بوو، شاعیر و ئەدیبی پێگەیاند، کەڵە پیاوی تاریخ و چی، بەڵام ئایا لە موقەڕەڕاتی حوجرەیا تەفسیر، حەدیث، کوا؟ نابێ ئەو کەسەی کە لە حوجرەی مەلایەتییە دوای ساڵێ دوو ساڵ سێ ساڵ چوار ساڵ دوای ئەوە بتوانێ تەفسیر بخوێنێ هەموو قورئان بزانێ تەفسیری بن کەثیر بزانێ تەبەری بزانێ یان هەر تەفسیرێک کە تەفسیرێکە لە ئیمتیحان دەرچووە و بە لەسەر مەنهەجی قورئان و سوننەت و فەهمی سەلەف یەعنی نابێت ئەو کەسەی کە تەڵەبی عیلمەکا بچێت شتی تر لاوەکی بخوێنێ. هەر لێرەوە وەکو موناسەبەیەک بیقۆزینەوە بۆ قسەیەک، نەسیحەتێک بۆ خۆم و بۆ ئێوە و بۆ ئەوەشی کە گوێی لێمانە بێ. تالب عیلم یان عەوام ناکرێ ئەم قورئانە پیرۆزەی کە لەبەردەستمانا هەیە کە کەتەلۆکی ژیانی ئێمەی و بەرنامەمانە نەیخوێنینەوە. بەڵام ئەزانن کەمترین خوێندنەوە وەکو ئەڵێن اضعف الایمان لە ماوەی مانگێکا چەنێکە؟ هەموو قورئانە. اضعف الایمان یانی کابرا وتی کەمترین خەتم مانگێک خەتمە. باشە بۆ پرسیارێ لە خۆمان نەکەین بۆ قورئان 30 جوزئە؟ بۆ؟ ئەی بۆ 20 جوزئ نییە؟ لەبەرئ مانگێک چەند ڕۆژە؟ 30 تەقسیم کراوە. بچن حەدیثی جبریل کاتێ هاتووە بۆ لای پێغەمبەری خوا صلی اللە وسلم هەموو ڕۆژێ جوزئێک، ساڵی کۆتا دوو. زیاد لەوە بۆ نموونە هەفتەیەک و پێنج ڕۆژ و پانزە ڕۆژ و 10 ڕۆژ و ئەوە زیادەیە. ئەنجا تەریقەیەکیش براکانم تەریقەیەک ڕۆژە هیجریەکان یەکەم ڕۆژی مانگی بۆنمە ربیع الثانی بۆ جوزئی یەکەمە و دووەم ڕۆژی بۆ جوزئی دووەمە هەتا کۆتا تەواو بێ بەپێی تەئریخی هیجری هەموو ڕۆژێ یەک جوزئی خۆت بخوێنە ڕۆژی شەو ڕۆژیش لە کەیەوە دەست پێ ئەکات لە ئێستەوە دەست پێ ئەکات ئێستە ئێمە ڕۆژی وتمان چەنە 27 ی مانگە تەواوە بەیانی 27 ە لە مەغریبەوە 27 ە ئەزانی بەیانی سەفەرت هەیە ئیشت هەیە ئێستە قورئانەکەت بخوێنە داش نشتی تەواوی کە نە مۆبایل و نە بانگ کردن و نە نان خواردن و نە ڕۆشتن و نە ئەخبار و نە قسە و نە هیچ ئەمە نەسیحەتێکە بۆ هەموو کەسێک بەتایبەت بۆ تەلەبی عیلم. ئەکرێ کەسێک مەلا بێ هەموو ڕۆژێ قورئان نەخوێنێ؟ ئەکرێ مەلای وا هەبێت یا مامۆستای وا هەبێت یا قوتابی عیلمی وا هەبێت خەڵکی وا هەبێت ساڵی یەک جار لە ڕەمەزانە خەتمی قورئان بکا؟ شتی وا بێت؟ ئەی ئەم هەموو علومەی ئەیخوێنین ئێمە هەموو دیراساتانە بۆ چیە؟ هەمووی بۆیە قورئان شارەزا بین و ئەنجا هەرچی شتێک هەیە لە هەموو علوم هەمووی لە قورئاندا هەیە بۆیە ئەمە وەکو دەستپێش یانی وەکو موقەدیمەیەک ئەمما باسەکەی ئێمە لەگەڵ قوتابیانی عیلمە ئەوەیە کە ئەو هیممەت و دڵ کۆکردنەوە و ئەو توڕ خواردنەوە و گوڕ خواردنەوە بۆ عیلم و هێزی دڵ کە کۆمان کردەوە لە خاڵی سێیەمە ئەبێ سەرفی کەین لە علومی قورئان و سوننەتە بۆیە مؤلف ئەفەرمێ فإن كل علم نافع مرده یانی مرجعه هەموو عیلمێکی سوود بەخش ئەگەڕێتەوە بۆ قورئان و ئەگەڕێتەوە بۆ سوننەتی پێغەمبەر صلی اللە علیه وسلم و کەلامی رسوله صلی اللە علیه وسلم یانی تۆ چەنێ علوم باس ئەکەن؟ یەکێک دێت مەدحی دەوراتی. گەشەپێدانی مرۆییت بۆ ئەکا، یەکێ دێ باسی عیلم نەفست بۆ ئەکا، یەکێ دێ باسی عیلم و سیاسە و ئیجتیماع و نازانم طب و تەبرید و فیزیا و کیمیا و هەرچی ئیستعراضاتی عەسکەری و سیاسی و فەضائی چیت بۆ باس ئەکەن بە تەحەداوە هەر هەمووی لە قورئانا هەیە هەر هەمووی لە حەدیثا هەیە. یەعنی یەک حەدیثی زۆر ئاسان ئاگریت یەک دنیا علم نەفسی تیایە المسلم من سلم المسلمون من لسانه ويده يعني المسلم الكامل من سلم المسلمون من لسانه ويده سەیرکە باسی چیت بۆ ئەکەم یەعنی حەدیثەکان شیکەرەوە هەمووی علومە هەمووی علومی دنیەوی پێش علومی ئاخرەت هەمووی تیایە بۆیە ئەو کەسەی کە علم ئەخوێنێت لە تەلەبی علم ئەبێ ئەو علمەی کە بە نەزەری خوێنێ بە عەمەلی لە کوێیا جێبەجێی کا؟ لە قورئان و حەدیثا. ئەمما ئەکرێ ئێمە قورئان و حەدیث تەرک کەین؟ ئەکرێ هەتا هەتایە کەس شارەزای بوخاری و موسلم و ئەبو داود و ترمذی و نەسائی و ابن ماجە و باقی علوم تر نەبێ؟ نابێ. بۆیە هەموو عیلمێکی بەسوود ئەگەڕێتەوە بۆ قورئان و ئەگەڕێتەوە بۆ سوننەتی صەحیحی پێغەمبەر صلی اللە علیە وسلم و باقی العلوم اما خادم لهما هەرچی علومی تر هەیە خزمەتکارن بۆ قورئان و سوننەت. بۆ نموونە عیلمی ئوسولی فقه خزمەتی فقهت بۆ ئەکا، عیلمی ئوسولی حەدیث خزمەتی حەدیثت بۆ ئەکا. باشە عیلمی کیتا عیلمی نەحوە صەرفە فلانە ها چی شتی تر هەیە کە عیلمەکە شەرعی بێ خزمەتی علومی قورئان و حەدیثت بۆ ئەکا اما خادم لهما فیوخذ منه ها سەیکە ئەڵێ فیوخذ منه هەندێکی لێ وەرگرە هەندێکی لێ وەرگرە ئەمما تۆ بچی هەموو ژیانی خۆت سەرف کەی بە نەحو بە سەرفەوە بەڵام قورئان و حەدیث نەزانی عەلامە بیت لە نەحو و سەرف و لە ئەدەب و لە فلان بەڵام قورئان و حەدیس نەزانی ئەمە فێڵی شەیتانە. فیوخذ منه ما تتحقق به الخدمە هەر چەنێک خزمەتکاریەکەی پێ تەواو بێ یەعنی چەنێک نەحو و سەرف و باقی علوم ببێتە خزمەتکاری قورئان و حەدیس ئەوەندە بزانە ئەمما شتی زیادە پێویستت پێی نابێ وە هەندێک لەو عیلمانەی تر ئەو ئەجنەبیون هەندێ عیلم هەیە عیلمی کەلامە عیلمی فەلسەفەیە کۆمەڵی علومی ترە لە ژیانە پێویستت پێی نییە بەڵکو قەواعیدێکی خراپن کە ئەبنە هۆکاری تەحریف تەئویل کۆمەڵێ شتی خراپ لە دژی قورئان و سوننەت او اجنبی عنهما فلا یضر الجهل به یانی هەر نەشیزانی هیچ زەرەری نیە یانی هەندێک علم هەیە هەندێک لە عولەما وتیانە لا ينتفع منه البلید ولا يحتاج الیه الذکی کابرا خۆی هەر عاقڵ بێ و زیرەک بێ هەر پێویستی پێی نیە. کەسێکیش مێشکی کەودەن و بێ عەقڵە و ڕەقە وشکە هیچ سوودی لێ نابینێ بشیخوێنێ. هەندێ علوم هەیە سوودی نیە بەڵام قورئان و سوننەت وانیە شیفان و وەحین لەلای خواوە هاتوون سبحانە وتعالی. وما احسن قول عیاض الیحصبی رحمه اللە تعالی فی کتابه الالماع ئەڵێ چەند قسەیەکی بەنرخی هەیە قەولەکەی عیاض ڕەحمەتی خوای لێ بێ لە کتێبی الالماع دا فەرمێ العلم فی اصلین تەواو. یانی علم حەسرە کائینە لە کوێ هەیە؟ لە دوو ئەسڵ هەیە قورئان و سوننەتە لا یعدوهما یانی لا یتجاوزهما علم لە جگە لە قورئان و سوننەتدا نییە ئەگەر بش بێت بۆ نمونە لە علمی ترە بۆ نمونە علمێکەی ئەڵی هەیە ئیلا ئەگەڕێتەوە بۆ قورئان و سوننەت چونکە هەمووی لە قورئان و سوننەت هەیە العلم فی اصلین لا یعدوهما الا المضل عن الطریق اللاحب یانی هیچ کەسێک تەجاوزی ناکات یانی لەو دوو عیلمە واز نایەنێ ناچێ بۆ شتی تر ئیلا کەسێکی چی گومڕای گومڕاکەر الا المضل یانی خۆی گومڕا بووبێ عن الطریق اللاحب اللاحب یانی الواضح الطریق الواضح یانی ڕۆژی ڕووناک دیارە ئێستا بۆ کێ نازانێ ئەم دینەی خوا کامەیە خەمووی ئەزانێ قورئان و حەدیسە بەڵام خۆشی لێ لادات بۆیە علم لە قورئان و حەدیسدا هەیە بۆیە زەڕوڕە مسوڵمان تالب علم بێت یان عەوام بێت ئێستە لەگەڵ بوونی ئەو هەموو وەسائیلە جوانانەی علمە کاتی خۆی موسحەف خەڵک بەدەستی خۆی ئەینوسیەوە. خۆی یا پارەی ئەدای کیشان بۆ نوسیەوە ئێستا وەقفە بەلاشە. ئێستا لە مۆبایل هەیە تەفسیر، تەفسیر بەتایبەت بە زمانی خۆمان. یانی لە نیهایەتی هەشتاکانا چەند تەفسیرێک هەبوو، تەفسیری قورئان هەر هەمووی نەبوو، تەفسیری خاڵ هەبوو چەند جوزئێ، مامۆستا عوسمان چەند جوزئێ، مامۆستا عەبدولکەریمی بیارە چەند جوزئێ. بەڵام ئێستا ماشاء اللە هەر ماوەیەک و تەفسیرێک دەرئەچێت هەمووی تەفسیری کوردی. جا باشە بۆ تەفسیرێکت نییە هەموو ئێوارانێک سەیری کەی ئاه تەفسیری کوردی بیخوێنەوە قورئانەکە بخوێنەوە تەفسیرەکەش بۆ تەلەبی عیلم و بۆ مەلا و بۆ عەوام و بۆ هەموو کەسێک هەموو ڕۆژێ با بەشێکت لە قورئان هەبێ بیخوێنەوە و تەفسیرەکەی بخوێنەوە و هەموو ئەحکامەکانی فێربی. بۆیە العلم فی اصلین لا یعدوهما الا المضل عن الطریق اللاحب علم الکتاب وعلم الاثار یعنی قورئان و سوننەت التی قد اسندت عن تابع عن صاحب یعنی عیلمی حەدیثی مەبەستە کە بە سەنەد گەیشتووە. عن تابع یانی تابعی تابعی لە تابعیوە ڕیوایەتێکە ئەویش لە صەحابیەوە یانی بە سەنەدی صحیح هاتبێت ئەمە پێوترێ عیلمی ئاثار وقد كان هذا هو علم السلف عليهم رحمة الله یانی سەلەف صەحابە و تابعین سەیری قورئانیان ئەکرد و سەیری حەدیثیان ئەکرد قورئان و حەدیثیان ئەخوێندەوە ثم كثر الكلام بعدهم فيما لا ينفع بەڵام دوایی چەندین ئێستا کتێبی وایە ئەخوێنیتەوە سەیرێکی 200 300 500 وەرەقەیە ئەیهێنێ ئەیبا کۆمەڵێ قسە و باس و باس و یانی شتی هەیە هەر هەمووی لە دەوری یەک دوو شتا سوڕێتەوە ئەو هەموو قسەیە ئێ تۆ گەر حەدیثەکەت زانی کافیە ئیشت بە حەدیثەکە زانی کافیە ئەمەش مەعنای وا نییە ئینسان کتێب هەر نەخوێنێتەوە قسەکەی من ئەوە نییە بەڵام کەسێک خوا هیدایەتی بدا لەسەر مەنهەجێکی صەحیح بڕوات قورئان و حەدیث بخوێنێتەوە خۆی فێری هەموو ئەو شتانە ئەبێ. بەس علومی شەرعی بزانێ علومی عەرەبی بزانێ توانێ دەرس لە ئایەت و حەدیثەکان دەربێنێ فێری هەموو ئەو علومانەی کە ئێستا باسی ئەکەن لە علومی ئیجتیماع و حەیات و ئەوانە هەمووی فێر ئەبێ چونکە لەناو قورئان و حەدیثە هەمووەیە بۆیە سەلەف ئەبینی ئەو هەموو ئەقوالە جوانانە کە ئێستا خەڵکی ئیقتیدایان پێوەکا ئەمە قەولی شافعیە و ئەوە قەولی مالیکە و ئەوە قەولی ئەبوبەکرە و ئەوە قەولی عومەرە و گشتی قسەی نەستەق و جوانن. خۆ ئەوان کەی کتوبیان خوێندۆتەوە؟ هەر قورئانیان خوێندۆتەوە، هەر حەدیثیان خوێندۆتەوە. بۆیە فالعلم فی السلف اکثر، علم لای ئەوان زۆرتر بوو، والکلام فی من بعدهم اکثر، بەڵام قسە لای خەڵک لە ئێستەیا قسە زۆرە. بۆیە هەندێک کەس هەیە کتێبێکی پێ ئەدەی دەربارەی عەقیدە وەکو کتاب تەوحیدی شێخ محەممەدی کوڕ عەبدولوەهاب، یان اصول الثلاثە یان کتێبەکانی ابن عثیمین لەبیرمە جارێکیان لە 89 90 یان 90 91 بوو کتێبێکم هێنا بە دەست برایەکەوە کتێبێکی عقیدە اهل السنە والجماعە ابن عثیمین بوو ئەو دەمە خەڵک لەسەر کتێبەکانی سید قوتب و فی ظلال و کێ و کۆمەڵێک شتی کەلامی گەورە بوو بوو کتێبەکەم دا بە دەستیەوە وتی جا ئەم کتێبە چیە خۆ منیش دەتوانم کتێبێکی وا دابنێم ونؤمن باللە ربا و قال اللە تعالی و ونؤمن بالملائکە و ئایەتێک بێنەوە ئەمە چیە بۆ ئەو تەربیە بۆیە ئەمە باسەکەم بۆ ئێوە بۆی تەربیە بوون لە قسەر کەلام لەسەر قسە ها لەسەر قسە زۆر درێژکردنەوە غەڵەتە. تەربیەت بوون لەسەر قورئان و حەدیث خۆی، قورئان و حەدیث خۆی، فەوائیدی قورئان و حەدیث خۆی ئەسڵە، بۆیە عیلمی سەلەف عیلمی کیتاب و سوننە بووە، بەڵام عیلمی غەیری ئەوان کەلام و قسە درێژ کردنەوە و سوودیشی کەم. قال حماد بن زید رحمه اللە قلت لأیوب السختیانی رحمه اللە العلم اليوم اکثر او فيما تقدم ئا لەم زەمانەی خۆمان تەبعەن ئەوە زەمانی خۆیان کە عولەما بوون ئەڵێ لەم زەمانەی ئێمەی عیلم زۆرە یان لە سەردەمی سەلەفە ئەفەرمێ فقال الکلام اليوم اکثر ئێستە قسە زۆرە عیلم کەمترە والعلم فيما تقدم اکثر یەعنی شاهیدەکەی چیە براکانم الکتاب والسنە عیلم لەناو قورئان و حەدیس هەیە کەوابوو ئەبێ گرنگی بە قورئان و حەدیس خۆی بدەین. ئەبێت سەرچاوەکانتان قورئان و حەدیس بێ، قورئان دائیمەن بیخوێنن، حەدیس دائیمەن بخوێنن، دائیمەن یانی کتێبێکت با بێت بوخاریە، موسلیمە، هەرچی کتێبە ریاض الصالحینە دائیمەن بیخوێنەوە، نەتزانی لەسەری بنووسە، کۆڵ مەدە، مەڵێ نازانم، ئەم لاپەڕەی ئەمڕۆ نایزانی بەیانی ئەیزانی، بنووسە لەسەری، لە حاشیەکانی بنووسە، مامۆستایان. پرسیان لێ بکە، گەر نەبوو مۆبایلەکە دەرکە، ئەمە ئەنتەرنێتە، ئەمە قەوامیسە، ئەمە شتە، لەسەری بنووسە. ئەمڕۆ، سبەینێ، چەند ڕۆژێکی تر، مانگێک، ساڵێکی تر دێت، هەموو ڕیاض الصالحین دەزانی. ئێ هەموو ڕیاض الصالحین بزانی ئەزانی یانی چی؟ یانی وەک وایە لە چەندین مەدرەسەی علم نفس گەورە بووبی. ئەزان ئەگەر کەسێ قورئان هەموو غەریبەکەی بزانێ وەکو کەس کەسێکی باحث ئەڵێ یانی چی؟ ئەڵێ قورئان 50,000 مفرەدەی لوغەوی تیایە. 50,000 وشە. قورئان بزانە و مەعناکەی بزانە وەکو وایە تۆ لە مێشکتا 50,000 وشە هەیە. ئەتوانی قسەی پێ بکەی. توانی بە هەموو شێوازێک قسەی پێ بکەی. بۆیە بە کەمی مەزان، دائیمەن ئەوانە سەرچاوەن، قورئان و حەدیث، عیلمی خۆت لەوێ سەرف کە. بۆیە والعلم فيما تقدم أكثر. ئەمە ئەسڵی چوارەم بوو کە ئێمە ئەو هیممەتە بەهێزە لە کوێ سەرف کەین، بەرەو کوێ ئارەستەی کەین؟ بۆ قورئان و حەدیث. أحسنتم. بەڵام ئێستا ئەوە بەرەو قورئانیش ئەچین. تەواو سێیەممان کرد چوارەمیش بەرەو قورئان ئەچین. ئێستا گریمەنا ئەگەینە قورئان و حەدیث. باش. المعقد الخامس سلوك الجادة الموصلة إليه. ئەمانەوێ علومی قورئان و حەدیث بخوێنین، بەڵام کەسی وا هەیە ڕێگەکە ناگرێ. ئەو ڕێگەیەی کە ئیگەیەنێ بە علومی کتاب و سوننە، ئەو ڕێگەیەی کە ئەیگەیەنێت بە ئەوەی کە فێری عیلم بێ ئەو ڕێگە ئەوە ناگرێتە بەر. سلوک الجادە یعنی الطریق. سلوک یعنی گرتن، گرتنە ڕێگەی ئەو ڕێگەی کە ئەتگەیەنێ بە عیلم. ڕێگەی وا هەیە ناتگەیەنێ بە عیلم. باشە با بزانین. ئەفەرمێ لکل مطلوب طریق یوصل الیه. یعنی هەموو شتێک کە خوازراوە و داواکراوە ڕێگەیەک هەیە دەتگەیەنێت بەو ڕێگە. ئێستا تۆ ئەتەوێ بچی بۆ چی؟ هەر شتێک لەم شارە ئەتەوێ بۆی بڕۆی ڕێگەیەک بۆی ئەڕوا، ئەبێ ئەو ڕێگەیە بگریتە بەر، ئەگرێ ڕێگەیەکی تر بگریتە بەر. وانجا کام ڕێگە زۆر زۆر ئاسانە، زۆر چاکە، زووتر ئەگەی، باشتر ئەگەی، عەزێتی کەمترە، نابێتە هۆی وێڵبوونت، ئەبێ ئەوە بگریتە بەر. بۆیە لكل مطلوب طريق يوصل إليه فمن سلك جادة مطلوبه أوقفته عليه. هەر کەسێ ڕێگەی خوازراوەکەی خۆی گرت، یعنی ئەو ڕێگەی گرت کە ئەیەوێ، ئەو ڕێگەی ئەو شتەی کە ئەیەوێ، حەتمەن ئەو ڕێگات باتە بان چی؟ بان ئەو شتە. ئەکرێت تۆ ڕێگەی شتێ شوێنێ ڕێگەی مزگەوتی شافعی بگرێ لە مزگەوتێکی ترەوە دەتکاتە دەرەوە؟ ناکرێ. بۆیە مەرج ئەوەیە کە تۆ ڕێگە بگری. یعنی لێرە ئەمە دەرسێکە، تەنبیهێکە. وریابن، هەر دانیشی بۆ دەرس، هەر کتێب بخوێنیتەوە، هەر متابعە بکەی، ها بەدوای ئەم کتێبەکە، بەدوای ئەو کتێبەکە، ئەم کتێبەکە بگرێ، ئەو کتێبەکە بکڕی، بچیتە لای ئەم مامۆستاکە، بچیتە لای ئەو مامۆستاکە، ئەم مەدرەسەکە، بێنە بە تێکەڵ و پێکەڵیەکی زۆر بکەی. ئەمانە مەرج نییە ڕێگەی چی بن؟ ڕێگەی عیلم بن. کەوابوو حەساسە، زۆر هەستیارە. عیلمت ئەوێ، ئەبێ وریا بی، دوای دوعا، دوای تەوفیقی خوا، هەوڵ بدەی ڕێگەکەت گرتبێ. ڕێگەکە بگری ئەیدۆزیتەوە. ڕێگەی عیلمت نەگرتبێ فێر نابی. باش. ومن عدل یعنی مال، هەر کەسێک لایدا، لم یظفر بمطلوبه، یعنی دەست ناکەوێ، ئەوەی کە ئەتەوێ دەست ناکەوێ. وإن للعلم طريقا، ئەڵێ علم طریقی هەیە، ڕێگەی هەیە. من أخطأها ضل، هەر کەسێ ڕێگەکە ون کات ونەبێ. ولم ينل المقصود، یعنی ئەوەی کە مەبەستێتی دەستی ناکەوێ. وربما أصاب فائدة قليلة مع تعب كثير، هەندێک سوودی کەمی دەسەکەوێ بەڵام زۆر زۆر مانووە بێ. یعنی شخصی وا هەیە ساڵێک نا، 2 ساڵ نا، 3 ساڵ نا، 10 ساڵە ئەخوێنێت، 20 ساڵە ئەخوێنێت، 20 ساڵە خەریکی تەڵەبی عیلم و مەلایەتیە، هەر هێشتا نە کتێبی فقهی خوێندووە، نە حەدیثی خوێندووە، نە فێر بووە، نە شارەزایی پەیدا کردووە، نە حەفظی باش بووە، نە توانای زیاد کردووە. یعنی هی وا هەیە چەند ساڵە مەلایە، ئەڵێ وەڵڵای کاکە وەڵڵای گرفتم بەس نەحوە. ئێ نەحو، ئێ نەحو ئەبێ بە یەک هەفتە فێر بی، بە یەک مانگ فێر بی. یعنی تۆ 10 ساڵە چیت کردووە؟ 20 ساڵ چیت کردووە؟ ئەمە هەمووی بەڵگەیە لەسەر چی؟ لەبەرەوەی ڕێگەکەی نەگرتووە. سوودێکی کۆ کردووەتەوە، بەڵام چی؟ مع تعب كثير، فائدة قليلة مع تعب كثير. وقال ابن القيم وقد ذكر هذا الطريق بلفظ جامع مانع محمد مرتضى ابن محمد الزبيدي في منظومة له تسمى ألفية السند يقول فيها. زبيدي كعالمك خلقي زبيدة، زبيد ليمنة طبعا ما بأصل خلقي هل لهند وهاتو دوايج ولا زبيد دانشتوا، عالميش معروفة لشرحكيا جيان نامكي باس كدوا بدريجي. منظومەیەکی هەیە، یعنی قەسیدەیەکی شعرێکی هەیە زیاتر لە 1000 دێڕە، زیاتر لە 1000 دێڕە، تحديدا 1420 بيتە. تصور کە عالمێک 1420 بەیت شعری داناوە بەس باسی شێخەکانی خۆیەکات، چیم لای کێ خوێند و کێ شێخمە و کێ شێخم نییە. 1420 بەیت لە ئەلفیەکەیدا باسەکات. لەوێدا شعرێکی باس کردووە زەبیدی، ئەڵێ بلفظ جامع مانع. جامع چییە؟ یعنی لەفظێک پوخت بێ، هەرچی شت هەیە لە خۆ بگرێەوە، هەرچی شتیشی تیانە بێ دەری کاتە دەرەوە، یعنی تعریفێکی دقیق لەسەر جامع مانوتە تعریف کامل یان دقیق. دوایی بچنەوە سەر کەلیمەی جامع مانع لە مامۆستاکانی خۆتان پرسیار کەن، یعنی پێتان دەڵێن فما حوى الغاية في ألف سنة شخص، یعنی کەسێک ئەگەر 1000 ساڵە، 1000 ساڵ خەریکی علم بێ، دیقەت بدەن کاکە، ئێوە 1000 ساڵتوان بەردەوام بن. ألف سنة فما حوى الغاية يعني النهاية يا المقصد، يعني کەسێک 1000 ساڵ دەرس بخوێنێ ناتوانێ بگاتە نیهایەت. کەوابوو پێتەڵێ علمی شەرعی علومی عەرەبی زۆر زۆرە. ئەم ئیسلامەی ئێمە خاوەن ملیۆنەها مەسادرە. تۆ بتەوێ هەموو کتێبێک و هەموو شتێک بزانی، نەخێر هەڵەیە. کەوابوو لێرەوە پێتەڵێ ئەمە جادەکەی، ئەمە ڕێگەکەیە، ئەمە ڕێگەی علمە، لە هەموو علمێ شتێک. بۆی ئەڵێ فخذ من كل فن أحسنه، في كل فن يعني في كل علم. مثلا لنحو شيء كتابي یەکەم دووەم سێم چوارەم تەواو، ئیتر با سەدەها کتێبی نەحو هەبێ. لە صرف کتێبی یەکەم دووەم سێم چوارەم، کامیان مەخدومن، باشترین کتێبن، باشترین مەتن، باشترین شەرحی لەسەرە. حتی بۆ کڕینی زۆر کەس پرسیارمان لێگەڵێت چەند کتێب بکڕم، چی و چی بکڕم. هەر بۆ مەتنێ شەرحێک بکڕە جارێ. بداية طلب علم مەچۆ مەسادر کۆکەرەوە ڕیزیکەی سەر لێ بشێوێنە، نا هەر بۆ مەتنێک شەرحێک بکڕە و تەواوی کە بیزانە. بۆیە ئەمە ڕێگەکەیە. فخذ من كل فن أحسنه، لا هەموو علمێک. بەڵام بەچی ئەڵێ بحفظ متن جامع للراجح تأخذه على مفيد ناصح. طبعا ئەمە لەبەریکەن، ئەم دێڕە لەبەریکەن و هەزاران جار دووبارەیکەنەوە بۆ ئەوەی مێشکت لای بێ. تێگەیشتین لە خاڵی یەکەمە من كل فن أحسنه. باش بحفظ متن جامع للراجح، يعني جاري أبي هرك علمي متنك بون لنحو أجرمية مثلا تواوي تر ما صدها صالة خلص أروى ألفي بن مالك تواو تناتين بڵێ من ألفي بن مالك لەبەر ناکەم شتتر لەبەرەکەم. توفيق و قبول و هەموو شتێک، چونکە عولەما هاتوون شەرحێ دوان دەدەیەها دەرکەوتووە باشترین شتە مفیدترینە. بحفظ متن جامع، طبعا جامع يعني للأبواب الرئيسة للعلم، ما بس أوي متنك شلون يسمى أبي شجاع لفقه الشافعية وكو متن جامع ترين مختصرة، جامع ترين مختصرة أبي بخوينرت أبي بيزاني. بحفظ متن أنت جامع للراجح، يعني لعلمة شونا، يعني تقول لهر مذهبك لهر فقهي هر عالمك يا هەندێک کتێبێ لە کتێبەکانی باسی بەس ڕاجحەکانەکە ئەوەی تەواوە موافقە. تێی تۆزێک دوای ئەوە سەیرەکەی هەندێک مەسائیلی خیلاف باسەکە. تێگەی چۆنە؟ عەفوەن قەولی یەکەمت هەیە قەولی دووەمیش باسە. دوای وردە وردە هەتا ئەگاتە کتێبی سێم و چوارەم ئەنجا خیلافی بەینی مەذاهیبیش باسەکە پێوترێ الفقه المقارن، فقهی مەذاهب. چۆن ئێستا بۆ من لە مەذهەبی ئیمام ئەحمەدا وەکو نمونەیەک ئەیهێنمەوە چیت هەیە؟ عومدەت هەیە، عومدەت الطالب، ئەمە ڕاجحە لە فقهی حەنبەلیە لای خۆیان ئەمە ڕاجحە. دوای ئەوە کافی دێت، دوای ئەوە مقنع دێت، دوای ئەوە مغنی دێت. چوار کتێبی هەیە. ئەمەیان تەنها مەزهەبی ئەحمەدە و هەرچیش بەلای خۆیانەوە ڕاجحە. پلە پلە سەرەکەوێ یەک دوو سێ چوار. یانی کەسێک ئەم چوار کتێبەی زانی مەزهەبی ئەحمەد ئەزانێ. لە فقهی شافعی بۆ فلانە خوێنی دوای فلانە خوێنی دوای فلانە خوێن ئاوا مە زەڕوڕە. ئەمما تۆ بچیت بۆ نمونە بیدای تەڵەبی عیلم تە یا هەندێک کەس چی ئەکات چ کتێبێک دانات لێرە وا ئەڵێ فڵان کەسیش وا ئەڵێ فڵان کەسیش وا ئەڵێ فڵان کەسیش وا ئەڵێ فڵان کەسیش وا ئەڵێ لە ماوەی ساڵێکە لەوانەیە بەس تەهارەت تەواو بکات. ئێ تۆ کەی هەموو ئەبوابە فقهیانە ئەخوێنی؟ جا بۆ ئەمە کەی ئیشی تۆیە؟ بۆیە بحفظ متن جامع للراجح ئەو مەتنانەی کە دانرێ مامۆستاکان پێتان دەڵێن لە حوجرە پێتان دەڵێن ئەم مەتنە ئەو مەتنە ئەو مەتنە لەبەر کە ئەوە بە تەجروبە ئەو مەتنانە لەبەر کەن زەروریە بەڵام نەک خۆت بیخوێنی تأخذه على مفید ناصح مفید یعنی معلم مفید مفید یعنی معلم ئەجا مامۆستایەکیش پێت بڵێ بۆچی تۆ خۆت بچی لەوانەیە تاقەتت نەبێ لەوانەیە تاقەتیشت هەبێ لە کاتی دۆزینەوەی کەلیماتە هەڵە بکەی ئەو هەڵەیە مامۆستاکەی تۆ کردوێتی و مامۆستای مامۆستاکەیشی کردوێتی و مامۆستای مامۆستاکەشی کردوێتی بە سلسلە گەیشتووە بەبێ عەزێت بەبێ عەزێت وەکو چۆن باوک و دایک نانەکەن دەم منداڵەوە ئێ لە مامۆستاکەت وەریگرە لە بەردەم مامۆستاکەت دانیشە بڵێ کەلیمەی عەینی چی و بینوسە بینوسە بۆیە تأخذه على مفيد ناصح. وطريق العلم وجادته مبنية على أمرين من أخذ بهما كان معضا للعلم. ئەڵێ ڕێگەی علم و جادەی علم بونیاد نراوە لەسەر دوو شت، هەر کەسێ ئەو دوو شتەیە ئەنجام بدا، بەکاری بێنێ، ئەوە تەعظیمی عیلمی کردووە، لانه یطلبه من حیث یمکنه الوصول الیه، چونکە ئەوە لەو دەرگاوە ڕۆشتەوە کە بۆ عیلم ئەڕوا. ئەمما گەر ئەمانە نەکەی خۆت زایە ئەکەی، خۆت ئەزیەت ئەدەی. ئیشی یەکەم، فاما الامر الاول، ئیشی یەکەم، فحفظ متن جامع للراجح. هەر شتێک لە عیلمدا ڕاجح بوو، فیقهە، حەدیثە، تەفسیرە، فلانە، نەحوە، صەرفە، مەتنێکە، ئەوە لەبەرەکی، فحفظ متن جامع للراجح فلا بد من حفظ، ئەمە بیکەنە دەرسێک ها، فلا بد من حفظ، یانی ئەگەر بتەوێ فەقێ بیت، تالیب عیلم بیت، مەلا بیت، لە ئایندەیە بتوانی عیلم بۆ خەڵک باس کەی، حیفظت پێ نەبێ نابیتە هیچ. ڕاستە بەکارئەهێنرێی، لە جامیعە دەرس ئەدەیتەوە، لە حوجرە دەرس ئەدەیتەوە، ئەبیتە مەلا، ناو خەڵک کتێب هەڵەگری ئەیڵێیتەوە، وەکو سەر من چۆن کتێبەکەم لەبەر دەستایە، ئەمە ناچارییە. ئەمما کتێبەکە لابەی و خۆت قسە بکەی ناتوانی. ناتوانی وە ئەو عیلمەش عیلمە وەکو عولەما ئەڵێن لەگەڵتا بێت بۆ بازاڕ ئەو عیلمە عیلمە ئەڵێن لەگەڵتا ئەگەر خۆت داکەنی بچی بۆ حەمام لەگەڵتا بێ حەمام ها بۆچی حەمام کەس لە حەماما هەیە قەمسڵە لەبەرکا خۆی داکەنێ خۆت داکەند و عیلمت پێ بوو ئەوە عیلم. بۆیە یانی تۆ بیدایەی تەڵەبی عیلمتە ئەبێ لەبەر بکەی ساڵێ دوو ساڵ چەند ساڵێک قورئانە حەدیثە مەتنە ئەبێ ئەو شتانە لەبەر کەی ئەوانەت لەبەر بوو براکانم دوای ئەوە باوەڕتان هەبێ یانی هەمووی دووبارەیە هیچی تری ناوێ هیچی تری ناوێ بۆیە فلا بد من حفظ ومن ظن انه ينال العلم بلا حفظ هەر کەسێ وابزانێ بەبێ حفظ عیلمی دەسەکەوێ و ئەبێ بە عالم فانه يطلب محالا بنوسە مستحیلا محال یعنی مستحیل یعنی وەک وایە داوای شتێکی مستحیل کەی ئەڵێ با من ببمە عالم ئەی کاکە نابی. ئەنجا ئەڵێ والمحفوظ المعول عليه هو المتن الجامع. المعول يعني المعتمد، المعتمد عليه. والمحفوظ المعتمد عليه يعني كام لەبەرەکەی هەموو مەتنێ نابێ لەبەریکی. شخصی وایە هەر لە خۆ ئەڵێ من فڵانە کتێبم حەز لێتی، ئێمە پێی ئەڵێم بلوغ المرام لەبەرکە، ئەڵێ کاکە من نازانم محرر لەبەرەکەم، پێی ئەڵێم بلوغ المرام لەبەرکە، ئەڵێ تەمام لەبەرەکەم، ئەڵێن ئاجرومیە لەبەرکە، ئەڵێ ئونموزەجی زەمەخشەری لەبەرەکەم. نابێت. مامۆستاکەت چی پۆ داناوی بە تەجروبە. من ناڵێم ئەوە ئەو کتێبانە خراپن، ئەوە نمونەم هێنایەوە. یعنی کامەی کە ئیعتیمادی لەسەرە لە ناوەندەکانە ئەوانە لەبەرکە، ئەوانە موفیدن بە تەجروبە، چونکە مامۆستاکان دراسیان کردووە بە قۆترین کتێبن تەڵەبە تیانە فێرە بێ، مەشاکلی تیا نییە. والمحفوظ المعول عليه هو المتن الجامع للراجح أي المعتمد عند أهل الفن. يعني للاي هر فنێک، بۆ لەلای نەحویەکانە چی مهمە، لای فەقیهەکانە چی مهمە، بەو شێوازە. ئەمە خاڵی یەکەمە. والأمر الثاني فأخذه على مفيد ناصح. ئەبێ علمەکەش لە کێ وەرگری؟ عالمێک یان معلمێک مفيد ناصح. تەماشا کێ مفیدە؟ تۆ لای مامۆستایەک دەرسی خوێنی خۆی شارەزایی نییە، مفید نییە. ئەبێ لای مامۆستایەک بخوێنی لەو بابەتەیە شارەزایە. تێگەی چۆنە؟ خۆت عەزیەت مەدە ئەویش عەزیەت مەدە. لای مامۆستایەکە خوێنی مفیدە، یعنی هەم شارەزایە هەم طریقەی وتنەوەشی سوودت پێگەێنێ. ئەنجا فەرمێن ناسحین، ناسح یعنی دڵسۆزە و طریقەی تەعلیمی فێرت ئەکا و خاوەنی خو و ڕەوشت و ئەخلاقێکی جوان. دە من دێم باسێکم ئینشاءڵڵا لەمەلا. فتفزع إلى شيخ، فتفزع يعني تلجأ، تلجأ يعني ئەڕۆی، بەڵام تەفزعی بەکارهێناوە. زانی بۆ تەفزعی بەکارهێناوە؟ شخصی وایە چێ بۆ لای مامۆستاکەی وەک وایە مامۆستاکەی محتاجی بێ، ئەڵێ وەڵام مەمنونیش نەی دەرست لا ناخوێنم، ژیان وا پیشان ئەدات لەگەڵ مامۆستاکەی کە احتیاجی بە علمی ئەو نییە. مامۆستاکەی شتێکی پێڵە بڵێ بڵێ نەخێر، بێت تۆ بە احتیاجەوە بچی بە لای مامۆستاکە. یعنی وەک وایە بڵێ من هیچم نییە. چۆن فەقیرێک داوا لە دەوڵەمەنێک کات زۆر زۆر یا خۆ بمداتێ، تەڵەبە بێ ئەوە داوا لە مامۆستا بکە. ئەو مامۆستا ئەگەر وا داوای لێ بکەی خۆی مانووەکە لە ماڵەوە خوێنە فێرتەکە. بەڵام ئەگەر تۆ بێنیاز بی، بێاحتیاج بی، فێرت ناکە، تاقەتی نابێ. بۆیە فتفزع إلى شيخ تتفهم عنه معانيه. ئەنجا دێیت معانی ئەو مەتنە لای ئەو شەیخە فێرە بی. بەڵام ئەڵێ يتصف بهذين الوصفين. ئەو شەیخە چۆنە؟ دوو وەصفی هەیە. وأولهما الإفادة، يعني شخص مفيد بێ، علم گەیەنەر بێ. وهي الأهلية في العلم، يعني أهلية علمي بێ، شارەزا بێ. بۆ نمونە باسی نەحوت بۆکە شارەزا بێ، باسی فقهت بۆکە شارەزا بێ، باسی تەفسیرت بۆکە شارەزا، لە علمەکەی خۆی شارەزا بێ بەلایەنی کەمەوە. فيكون ممن عرف بطلب العلم، يعني لو کەسانە بێت کە خەڵک شایەتی بۆ بدە بڵێ ماندوو بۆ چەندین ساڵە دەرسە خوێنێ، چەندین ساڵە دەرس ئەڵێتەوە، چەندین ساڵە تەحریراتی علمی هەیە و توانای علمی هەیە، پێیەوە خەریکە و وەری گرتووە، علمی وەرگرتووە لە مەشایخەکانی، لە مامۆستەکانی، حتى أدرك، تا گەیشتووەتە پلەی علم، پلەی علم. فصارت له ملكة قوية فيه، يعني هي ملكة التي بنسى هيئة راسخة. ملكة شيء شخصي واهية، يعني علم لا يبوت بسليقة، لنحو قساك، لصرف قساك، لفقه قساك، لهاتشي قساك، زۆر بە جوانی شتەکە تەفسیر و تەوضیح و تەسویر بۆ ئەکات. علم بۆ مەلەکەیەک لەگەڵ گۆشت و خوێنی تێکەڵ بووە. بۆیە فصارت له ملكة قوية فيه. والأصل في هذا دليل، يعني والأصل في هذا ما أخرجه أبو داود في سننه، يكو دليل لسلامة عن ابن عباس رضي الله عنهما أن النبي صلى الله عليه وسلم قال تسمعون ويسمع منكم. يعني إيه ولا من أي بيستن أي صحابة، إيه ولا من أبي تسمعون. ويسمع منكم، يعني التابعين لإيوة دبيسن، ويسمع ممن يسمع منكم، وتابعي تابعين لجل تابعين ودبيسن. يعني شي لم حديثة منهجي شي ودانين پیغمبري صلى الله عليه وسلم نسمع العلم ممن سمع وممن سمع وممن سمع. أما كسيك علمي نخوندوا خۆی نەیخوێندووە، ئەڵێ با دەست بڵێمەوە، نایزانێ، مفید نییە، توانای نییە، قودرەی بەسەرە ناشکێت، یعنی زەرەر ئەدا. بۆیە ئەمە سلسیلەکەیە، کەسێک خۆی بیستوێتی ئەنجا ئەیڵێتەوە، ئەنجا ئەویش ئەیڵێتەوە، ئەنجا ئەویش ئەیڵێتەوە. ئەمە طریقە، ئەمە مەنهەجەکەیە. وإسناده قوي والعبرة بعموم الخطاب لا بخصوص المخاطب. يعني مؤلفة فرمي الشيخ صالح فرمي راست أما باسي الصحابة وتابعيني تابع تابعينا، بلام غيري أوانش همان حكميان هيا. بويا والعبرة بعموم الخطاب لا بخصوص المخاطب. پیغمبر صلى الله عليه وسلم أم قساني لقى الصحابة كده، بلام الصحابة وتابعين وجقل أوانش هرواية سلسلة قاندني علم هرواية. هر کەسێ خۆی علمی خوێندبێ فێربوو بێت توانێ بیگەێنێتەوە، ئەوە شیلایە خوێنێ فێرێ بۆ ئەیگەێنێتەوە و هەروەها بەردەوامە. پاشەوە ئەفەرمێ ئەمە الوصف الثاني. طبعا ئەمە شەیخەکە بێ مفید بێ. وصفی دووەمی شەیخەکە فهو النصيحة وتجمع معنيين اثنين. چۆن کەسێک ناصح بێ؟ الله أحدهما صلاحية الشيخ للاقتداء به. ما مستاك ما مستايش وابه، ما مستايش بخت به، ما مستايك به خلشي خوشي به، يعني جيجي بايغ به، جيجي اقتداء به، عقيدي أخلاقي أحكامي. ها ما مستايك بيت فاسق فاجر مبتدع، ما مستايك هبه لقسكاني دروب كات، مامۆستایەک هەبێ بۆ نمونە زمانی ئەخلاقی، یعنی جێگەی ئەوە نەبێت تۆ بیکەیتە قودوە مامۆستا، علمی لێوەر ناگیرێ، خەڵک تاقەتی نامێنێ، تەڵەبەش بۆ نمونە تاقەتیان نەڕوا. بۆیە زەڕوورە ئەو مامۆستایانەی کە اختیاریەکەن بۆ خۆتان مامۆستایەک بن چی بن، مفید بن، ناسحش بن، یعنی شارەزا بن، توانای وتنەوەیان بە قوت بێ، ئەهل بن، وأنزا چیش بن، وأنجا مقتداش بن، يعني جێگەی اقتدا بن، سەرمەشق بن، مامۆستا بن، عەقیدەیان ئەخلاقیان چیان ئەوانە، بۆ ئەوەی کە تۆ ئەمانە ببنە هۆکار بۆ بەردەوامبوونی تۆ. بۆیە فەرمی صلاحية الشيخ للاقتداء به والاهتداء بهديه، يعني بطريقته، هديه بطريقته يعني منهجه، ودله وسمته، ودله وسمته. لسد دلج بنس الهدي المتعلق بالصورة الظاهرة، الهدي المتعلق بالصورة الظاهرة، يعني ما مستايا كتابه لجلوبريا متابعي سنتي تيانا به، یان لە ڕیشە، یان لە عیمامەیە، یان لە سیواکیە، یان لە شتەکانی دەرەوەیە، یعنی جێگە نابێتە، ناتوانێ، حەز ناکەی لەگەڵی دانیشی. و لەسەر وشەی السمت بنووسە هو الهيئة في الأفعال. مامۆستایەکە دێ بۆ نمونە زۆر دەستڕاوەشێنێ، زۆر قاچڕاوەشێنێ، زۆر بە شێوازی ناشرین ڕێکات، زۆر گاڵتە و گەپەکات، زۆر پێکەنێت، زۆر چی ئەکات، یعنی شتی زۆری هەیە. بۆیە یعنی ئەڵێ صلاحية الشيء للاقتداء، يعني شایستە بێ بۆ ئەوەی کە تۆ چاوی لێ بکەی. ئەمە خاڵی یەکەمە لە بڕگەی نەسیحە. والآخر معرفته بطرائق التعليم. ئەو مامۆستایە کەی ناسحە؟ طریقەی وتنەوەی دەرس بزانێ. يعني ئێستا مامۆستای وایە دێت دەرس ئەڵێتەوە باسی نەحوت بووە کە بەڵام شعر ئەهێنێ، باشە ئەقوال ئەهێنێ، شت ئەهێنێ، تەواریخ باسەکات، شتی باسەکات. دوایی تەڵەبەکە ئەڵێ وەڵڵاهی من نازانم باسی چی کرد، ئەحکام باسەکە. قەواعیدی مەنتەقی باسەکا، فەلسەفی باسەکا، ئەحکامی عەقیدەیی باسەکا. لە سیاقی نەحوەکە دەرەچێت. تەفسیر باسەکە سێرێکی فقه باسەکە. فقه باسەکە سێرێکی ئەچێ بۆ تەواریخە. ئەمە تەریقەی تەعلیم نییە. تەریقەی تەعلیم ڕێگەی وتنەوەی دەرس ڕێگەی خۆی هەیە لە علومی شەرعیش. یعنی سێ ڕێگەمان باس کردووە دائیمەن باسێکین. السرد والفک والإمعان. السرد والفک والإمعان. سرد چییە؟ سرد ئەوەیە من حەدیثەکە ئەخوێنم و هیچ قسە ناکەم. قال رسول الله صلى الله عليه وسلم المسلم من سلم المسلمون من لسانه ويده. قال رسول الله صلى الله عليه وسلم المهاجر من هجر. تا آخر. ئەمە سەردە ئەحادیث. فەک چییە؟ نا دێم هەندێک لە وشەکانی شیەکەمەوە. المسلم، المسلم الكامل، المهاجر، الهجرة، لەسەر هیجرە قسە ئەکەم، فلان قسە ئەکەم، فلان قسە ئەکەم، بڕێک عیبارات ئەکەمەوە، بەڵام زۆر لەسەری ناچم. یا بۆ ئەڵێم هذا الحديث، ئەم حەدیثە فيه حكمان، دوو حوکمی تا باس دەکەم، فيه فائدتان، تەواو. یا ئەم حەدیثە فيه كلمات غريبة، هي کەلیمەی یەکەم، کەلیمەی دووەم، سێم، یعنی فەک کردنەوەی هەندێک کەلیمە. ئەمە طریقەی دووەمە. طریقەی سێم الإمعان، تفصیل. دێم حەدیثەکە ئەم صحابیە فڵان کەسی کوڕی فڵان کەسە، ئاوایە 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 ئاوایە، ئەم حەدیثە صحیحە ضعیفە، وایە وایە وایە، لە کوێدا هاتووە، لە بوخاری موسلم فلان فلان تەخریجی ئەمە. دوای دێم لەسەر کەلیمات، دوای دێم لەسەر معانی ئیجمالی، دوای دێم لەسەر ئەحکام، دوای دێم لەسەر چەندین مەسائلی متعلق. ئەمە ئیمعان. ئیمعان بۆ تەلەبە غەڵەتە، تەفاسیل لەسەر دەرس غەڵەتە. بۆیە ئەو مامۆستایەی کە ناجحە ئەوەیە کە طریقەی تەعلیم بزانێت. طریقەی تەعلیمیش وەک شوێی باسم کرد، معرفة بطرائق التعليم. طرائق تعليم چییە بنووسە؟ عفوا گەشتینە لەسەر باب گەینە سەر تربیە دوای نووسین. يحسن تعليم المتعلم ويعرف ما يصلح له وما يضره. ئەمەیە ضابطەکە، چی باشە و چی خراپ، وفق التربية العلمية. لەسەر ئەم تربية العلمية بنووسە هي التدرج، هي التدرج وعدم الانشغال بالفضول، وعدم الانشغال بالفضول. وهكذا عدم التعمق، وهكذا عدم التعمق والإفراط، والإفراط في فن دون الآخر. ئێستا تەماشای قورئان کەن. قورئان ئیتر کتابی خوایە و بەرنامەی هەموو ژیانە تا ڕۆژی قیامەت و هەموو علومی تیایە و هەموو ئەحکامی تیایە و باسی هەموو بەشەریەت چی تەتەورات لە دنیایا دێت هەتا ڕۆژی قیامەت قورئان کەفیلە هەمووی تیابێ. کاتێ قورئان ئەخوێنیتەوە سەی سیاقەکەی کە هەست بە چیەکەی، هەر هەست بە کتابی علم نەفسەکەی، هەست بە فیزیاکەی، هەست بە کیمیاکەی، هەست بە سیاسەکەی، نەخێر هەمووشی تیایە. علوم، هەموو علومی حەیات و ئیجتیماعی هەمووی تیایە. بەس کاتێ قورئان ئەخوێنیتەوە سەیرەکە چ سیاقێکی هەیە. سیاقێکی عەقیدەیی هەیە، ئەخلاقی، ئوخرەوی. کار لەسەر عەقیدەت ئەکا، ڕەبت ئەکا بە قیامەتەوە، بە خواوە، باسی ئەخلاق دەکا، ئەدوەستێنێ، بە هەڵا نەچی، تەعدا نەکەی، زوڵم نەکەی، لە خوا بترسە، ئاگات لە خۆت بێ، خوات لە بیر نەچێ. سیاقەکە سیاقێکی تایبەتە. لێرەوە ئەو کەسەی کە دەرس ئەڵێتەوە، دەرسی هەر عیلمێک ئەڵێتەوە، یەعنی تۆ کە باسی عیلمی عەقیدە ئەکەی، مەچۆ عەرزی عەزەڵاتی خۆت مەسائیلی نەحوی قورس و گران بۆ تەڵەبە باس کەی. تۆ باسی عەقیدەکەی لە سیاقێکی عەقیدەیی ئاسانە عەقیدەکەیان بۆ باس کە. ئەچی بۆ من دەرسی فقه باس دەکەی، سیاقێکی فقهی بەس ئەحکامی فقهیان بۆ باس کە، مەچۆ ئەلغازی نەحوی و سەرفی و ئوسولی و فلان و تەخریجاتی زۆر. بەهەرحاڵ یەنی بەم شێوازە ئەمە ئەسڵی چەنەم بوو؟ پێنجەم. دوو ئەسڵمان خوێند، ئێستا گەشتینە شەشەم، لە شەشەم ئەوەستین ان شاء اللە. دوای ئەوەی کە وتمان یانی جەمعی هیممە ئەکەین و هیمەتیشمان بۆ قورئان و حەدیثە، علومی قورئان و حەدیثە، بەڵام ئەوەشی کە زۆر گرنگە ڕێگەیەک بگرینە بەر، ڕێگەیەک بگرینە بەر، بە ڕێگەیەکا بچین بۆ علم فێر ببین. فێربوونی علمیش بە چی ئەبێ؟ بەوە ئەبێت یانی لەسەر کۆمەڵە کتێبێکی تایبەت، یانی مەتن بن، ڕاجح بن، کتێبی چاک بن لە هەموو عیلمەکانا حفزیان کەین، ئەنجا لای مامۆستایەکی شارەزای بە دینی بە ئەخلاقی ساحب تەجروبە لە وتنەوەی دەرسا، بەوە ئێمە ئەگەینە عیلم. وصلی اللە علی سیدنا محمد والحمد للە رب العالمین. گیان فەرموو.